برێ گوشی قوسان لێرە بوو، بەتار بوو، گونیە لێرە بووی، قوسان بەتار بوو. تا کەنجی قوسان بکەم؟ دەبا محافظن ئاوێ لۆ بەر هەردا تا بچینەوە، پارەن داتێ، معاشن داتێ، ئاوێن لۆ دابین کا، کرێچیان ڕزگار کا، کرێچیان ڕزگار کا. تێگەیشتی؟ کوڕە ئەمە 30 سالە کێشەمان هەیە، ئەمە کەنجی کێشەمان نەبووە کوڕم. هەموو گەنجی جوانمان لێدا ئاوێ دامردن، هەموو مندار بەبێ باوی مانەوە، هەموو پێشمەرگە بوو کوژران. ئەلعان ئەدی بە واستای ئەو عالەمەی نییە، ئەو میلە، ئەو هەولێرە. ئەدی مارە مەسول لە ماری خۆدانیشتینە، خۆ کوڕیە مەسولان لە ژۆرێ نایەنە دەرێ، هەر کوڕیە من و ئێتونە. تێگەیشتی؟ ئاومان نییە، غازمان نییە، کارەبامان نییە، پارەمان نییە، خانیمان نییە، جێ پێی عاردەکمان نییە. ئەدی چمان هەیە باوکەکەم؟ صبر صبر. ئەمن ئەوەندەی دەرم بە 30 سار ئیمپراتۆریەتێک دروست دەکرێت، ئەوانە 30 سار ئەوەشیان پێ تەتلیم نەکرا. چ دەرێ لەوەی زیاتر چ برێ؟ نازانم. ئەمە ئەومان کڕیا لەومانات، بەس ئاخرەتا کەنجی بە خێر و سەدەقە نازانم. بە 50 هەزاری دەکری، بە 100ی دەکری، بە 150 دەکری، هەرەوانەیە. لە ڕەمەزانی ئاومان نایە، ناوەڵە لە ڕەمەزانی ئاو نایە، هەتا ئێستا بێ ئاوین. دا لە حکومەتی دەکەن، هەتا کەنجی ئاو نایە، ئاومان نایە، هیچ، بێ ئاوین. وەڵی نازم لە ماران دینی. ئەرێ وەڵا دوو مانگە لە ڕەمەزانەوە ئاومان نایە. ئەرێ وەڵا بە 10,000م کرد، بە 15مان کڕیا. بۆی 48 کاژمێری داهاتوو ئەگەر کەمتریش نەبیتن، بیری بەدیلیان بۆ لێ دەدەین بۆ ئەو چەند ماڵە، بۆ ئەوەی ئاوەکەیان بۆ دابین بکرێت. تاکو ئەو بیرەش کارەکانی تەواو دەبیت، بۆیان ڕەبت دەکرێتەوە. ئێمە لە ڕێگای تەنکەرەکانی حکوومەت، تەنکەرەکانی شارەوانی، تەنکەرەکانی دەستگا خێرخوازیەکان.